بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرج یەکەم لاپەڕە 84. لاپەڕە 84 دەربارەی لێکدان بە تایبەتی دەربارەی هەبوونی سفر لە کاتی لێکدان لە ژمارەکان. دوو ژمارە هەیە لێرە ئەو ژمارەیە چار بەش لە هەزار لە کاتی لێکدان لەگەڵ پێنج وەکو دەبینین چار بەش لە هەزار سێ سفڕی هەیە یەک دوو سێ سفرەکان هەموو لە لای چەپی ژمارە چوارن یان ڕەنووسی چار. لەو کتێبەی باس نەکرایە لێکدانەکە کوو ئەنجام درایە وەی ڕاستی بی بەڵام تەنیا نووسرایە هەندێک لە کۆڵکەکان سفڕیان لەگەڵە. ئەوەی زۆر زۆر گرنگە لێرە تەمەشاکەم لە ژمارەی یەکەم ئەو ژمارەیە سێ ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە ئەوە ڕەنووسەک ئەوە دوو ڕەنووس ئەوەش سێ ڕەنووس لێرەش هیچ ڕەنووسم نییە فاریزەم نییە ڕەنووسم نییە کەواتە سێ ڕەنووسم تەنیا ئەو سێ ڕەنووسەی دەژمێرم لە ئەنجامەکەی پاشی کە ئەنجامەکەم لۆ دەردەچی ئەنجامی لێکدان پێویستە ئەویش سێ ڕەنووسی هەبی لە ڕاستی فاریزە واتە سێ ڕەنووسی بژمێرم ئەوجە فاریزەکەی دانێم پاشان ئەگەر دوایە ئەو سفڕەم لابرد هیچ نییە بەڵام یەکەم جار دەبی ئەمن هەر سێ ڕەنووسی بژمێرم ئەوجە فاریزەی دانێم ئەوە زۆر زۆر گرنگە ئێستا لێکدانەکە کوا لێکدانەکە ئەوەی ڕاستی بی تەماشای ژمارەکان دەکەم چونکە لێرە هەموو سفڕەکان لە لای چەپن وە هیچ ژمارەی ڕەنوسی دیشم نیە بۆ وێنە یەکم نیە لێرە یان چوارم نیە لێرە واتە هەموو سفر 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 ئەگەر ئەوها بوو تەنیا سفر هەبوو تەنیا و تەنیا پێویست دەکا ئەمن پێنجی جارانی چاری بکەم و تەواو. کو وەکو ئەوەی وایە ئەمن ئەو ژمارەی تەنیا بنووسم چوار ئەو ژمارەیەش بە خۆی هەر پێنجە ئەوها بیاننووسم لە کاتی لێکدان وەکو ئەوەی وایە فاریزەم نەبی چار جاران پێنج ئەوها بینووسە ئەوجە پاشان پێنج جاران چار یەکسانە بە 20 ئەوجە دەچم تەمەشا دەکەم ژماردبوومان چەند فاریزەن هەبوو لە چەند خانە هەبوو لە لای ڕاستی فاریزە سێ کەواتە لێرە دەینم ژماردنەکەی خۆم دەست پێ دەکەم یەک خانە دوو خانە سێ خانە نیتم سێ خانە کە خانەم نەبوو کە ڕەنووسم نەبوو بە خۆم ئەمن دەبی سفرەکی دانێم ئەوجا فاریزەی دانێم بێگومان کە فاریزەم دانا هەمیشە دەبی سفرەک لێرە هەرە هەبی ئێستا ئەوەیە کە ئەو ژمارەی لێرەش بەدەست هاتیە لە کتێبەکەش سفر و سفر فاریزە 20 لە هەزار ئەوجا ئێستا ئەمن سەربەستم دەتوانم ئەو سفرەی لابەم چونکە هیچ بێ مانایە هیچ بەهایەکی نییە دەتوانم ئەوها ژمارەکەی بنووسم هەمان شتە بەڵام یەکەم جار نابی ئەوها بکەم دەبی یەکەم جار فاریزەکەی دانێم ئەوجە دوایە بچم ئەو سفرانەی کە لە لای ڕاستن پێویستم پێیان نییە ئەوە دەتوانم لابەم بەڵام هەرگیزاو هەرگیز نابی ئەمن ئەو سفرەی لابەم ئەوە هەڵەکی گەورەیە ئەوە لێکدان بەو جۆرەیە ئێستا بێمە لای ئەو ژمارەیە کە زۆری سفر لەگەڵە و ژمارە 18 کە هیچ سفری نییە و هیچ فاریزەشی نییە لە کاتی لێکدانی ئەو دوو ژمارەیە باشتر وایە ئەگەر ئەوهام نووسی بە شێوەی ستوونی ژمارەکەی کە ڕەنووسەکانی زۆرن بێجگە لە سفر ئەو ژمارەیش ڕەنووسی زۆرە بەڵام. زۆربەیان سفرن تەنیا یەک ڕەنووس سفر نییە. ئەو ژمارەیە کە ڕەنووسی زۆرە بێجگە لە سفر لە سەرەوە بینووسم، ژمارەکەی دیکەش لە خوارێ بنووسم. ئەوە باشترین ڕێگەیە. ئێستا دیسان لە کاتی لێکدانا من چ دەکەم؟ لە کاتی لێکدان دەچم ژمارەکان دەنووسم وەکو ئەوەی وایە فاریزەم نەبی. واتە ئەمن هەژدەی دەینم جارانی سێی دەکەم بزانم چ ڕوودەدا لێرە. ئەوها 18 لێکی دەدەم لەگەڵ سێ. وەکو شێوەکی ئاسایی پێشتر کو لێکم دەدا ئێستاش ئەوە ئەو سفرانەی ئێرە کارم پێیان نییە جارێ سێ جاران هەشت 24 دووەکەش دەنووسم پاشان دەیسڕمەوە سێ جاران یەک سێ کۆی دەکەمەوە لەگەڵ ئەو دووەی یەکسان دەبی بە پێنج ئەوجا ئێستا دەچم تەمەشا دەکەم چەند خانەم هەیە لە لای لە لای ڕاستی فاریزە چەند خانەم هەیە دەژمێرم خانەکان سێە سێ ڕەنووسە کەواتە لێرەش دەبی سێ ڕەنووسم هەبی ئەوجە فاریزەی دانێم دەژمێرم یەک ڕەنووس دوو ڕەنووس سێ ڕەنووس بە خۆم سفرەکەی دادەنێم فاریزەی دادەنێم سفرەشکەش دادەنێم ئەوهای لێهات ژمارەکان بووە 54 بەش لە هەزار لێرەش 54 بەش لە هەزار بەڵام لێرە ڕوون نەکرایتەوە لێکدانەکە چۆن یان کوو کرایە لێرەش ئەو پرسیارە تەنیا سفڕ هەیە لە لای چەپ کەواتە پێویست ناکە لە کاتی لێکدان سفرەکان بنووسم ئەوها تەنیا دەنووسم نۆ جاران حەفت نۆ جاران حەفت وەکو ئەوەی وایە فاریزەم نەبی نۆی لەسەرێ بنووسم لە خوارێ بنووسم کێشە نییە نۆ جاران حەفت یەکسانە بە 63 63 ئێستا دەچم فاریزەکان دەژمێرم لێرە دوو ڕەنووسەکانی ڕاستی فاریزەی دەژمێرم ببورن لێرە دوو ڕەنووس لێرەش دوو ڕەنووس کەواتە چوار ڕەنووس دەبی چار ڕەنووسم هەبی ئەوجە فاریزەی دانێم دەژمێرم یەک ڕەنووس یەک خانە دوو خانە یان یەک ڕەنووس دوو ڕەنووس سێ ڕەنووس و چار ڕەنووسم دەبی هەبی چونکە نیمە سفر دادەنێم لە جیاتی کەواتە ئەو سفرەی دادەنێم سفرەشکەش دادەنێم ئەوجا فاریزەکەی دادەنێم سفرەچیش دادەنێم بووە 63 بەش لە 10,000 ئەوە ئەنجامەکەیە 63 بەش لە 10,000 ئەوهای لێهات هەمیشە دەبی خانەکانی پاش فاریزەی وەکو یەک بن پاش فاریزەی مەبەستم لای ڕاست لای دەستی ڕاستم لای دەستی ڕاستم ئەو پرسیارەش تەماشاکەین ئەوە زۆر سفر هەیە لێرە لەو ژمارەی ئەمن تەنیا دووەکەی دەنووسم لە کاتی لێکدان ئەو ژمارەیش لە سەرەوە دەنووسم بەبێ فاریزە نۆ دوو حەفت نۆ دوو حەفت نۆ دوو حەفت جاران دوو ئەوها هەر وەکو وای وایە فاریزەم نییە دوو جاران حەفت چاردە دوو جاران دوو چوار یەکیش پێنج دوو جاران نۆ هەژدە ئێستا دەچم ڕەنووسەکانی لای ڕاستی فاریزە دەژمێرم لێرە سێ دانە ڕەنووس لێرەش دوو دانە ڕەنووس تەنیا لای ڕاست پێنج دانە ڕەنووس پێنج دانە دەژمێرم یەک خانە دوو خانە سێ خانە چوار خانە پێویستم بە خانەش کەشە پێنج سفرەکی دادەنێم ئەوجە فاریزە ئەوجە سفر ژمارەکە ئەوهای لێ هات دیارە لێرەش یەک هەشت پێنج چار سفرەکیش هەیە ئەوە لێکدان بەڵام ئەو ڕێگایەی من ئەگەر هاتوو بۆ وێنە لێرە یەک هەبوو یان دوو هەبوو یان سێ هەبوو یان هەر چ ڕەنووسەک هەبوو ناتوانم ئەو سفرەی نەنووسم دەبی ئەو کات بنووسم 202. یان ئەگەر هاتوو لێرە بۆ وێنە هەشت هەبوو دەبی هەمووی بنووسم 8002 بەبێ فاریزە، بەڵام لێرە چونکە نیمە تەنیا سفرە هەر دەنووسم دوو لە کاتی لێکدان، بەڵام هەر ڕەنووسەشکەم هەبوو دەبی هەمووی بنووسم ڕەنووسەکان سفرەکانی ناوەوەش بنووسم ئەو کات واتە ئەگەر لێرە ژمارە نۆ هەبوو دەبی 9002 ی بنووسم جارانی 927 ی بکەم ئەوجە پاشان فاریزەکەی دانێم. ئەوە لێکدان لەگەڵ ئەو ژمارانەی کە سفڕیان لەگەڵە. بێگومان دەتوانین بژمێریش بەکاربینین بۆ لێکدانی ژمارە دەییەکان، لە هەندەک بژمێر فاریزە وەکو خاڵ نوسرایە، دەبی ئەمن جیاوازی بکەم لە مابەینی سفڕ و خاڵ. نووسینەکەی وەکو یەک نیە. لە هەندەک بژمێر فاریزە هەر ئەوها دەنووسرێ بە بژمێر دەگۆڕێ. ئەگەر ئەمن بمەوێ ئەو دوو ژمارەی لێک دەم بە بژمێر دەنووسم کو سفر و سفر و شەش ئەوها سفر و لێرە فاریزەکە ئەوهایە سفر و شەش لێکی بدەم لەگەڵ لەگەڵ چ بوو؟ لەگەڵ سفر و فاریزە 34. سفر فاریزە 34 دەکاتە سفر دوو سفر چوار دەکاتە 204 بەش لە 10,000. 204 بەش لە 10,000. هەندێک جار ئەوەی ڕاستی بی پێی ناوێ ئەو سفرەی بنووسم تەنیا بە فاریزە دەست پێ دەکەم فاریزە سفر شەش جاران فاریزە 34 بوو وابزانم 34 بوو 34 بزانم هەمان شتە هەمان شتە کەواتە ئەو سفرە یەکەم جار لە لای چەپی فاریزە لە هەندێک بژمێر پێویست ناکە بنووسی بزانم یەک هەمان شتە وەڵامەکە یان نا؟ وەڵامەکە هەمان شتە سفر دوو سفر چوار سفر دوو سفر چوار بەڵام لێرە بە کوردی نەنووسرایە ئەوە بژمێر و بەکارهێنانی بژمێر. ئەنجامی لێکدان بۆ نزیکترین بەش لە سەد لە نموونەی چەندە لێرە ئەنجامی لێکدان ئەوەندە دەرچوو ئەگەر ئەمن ئەو ژمارەی نزیک کەمەوە بۆ نزیکترین بەش لە سەد چونکە ئەو ژمارەیە بەش لە هەزارە نزیکی کەمۆ لۆ نزیکترین بەش لە سەد واتە تەنیا دوو ڕەنووس دەبی هەبی لە لای ڕاستی فاریزە چونکە سەد دوو سفڕی هەیە لێرە سێ ڕەنووسم هەیە دەبی ئەو ڕەنووسەی لابەم ئەو ڕەنووسە لادەبەم و هیچ خۆم تێک نادەم چونکە ڕەنووسەکی گچکەیە لە پێنج گچکەترە پێویست ناکا ئەو ڕەنووسەی کە گچکەی دەکەمەوە ببی بە شەش تەنیا دەبیتە ژمارەکە چی لێ دێ نزیکەی سفر سفر پێنج ئەوهای لێ دێ چونکە ئەو چوارە ڕەنووسەکی گچکە بوو فڕێی دەدەم دەیسڕمەوە لای دەبەم بێ ئەوەی هیچ کاریگەری هەبی. ئەوە نزیکم کردەوە بۆ نزیکترین بەش لە سەد. لە بیریشت نەچی کە هەندێک جار پێویستە سفڕی دانێین بە خۆمان هەتا ژمارەی ڕەنووسەکان لە لای ڕاستی فاریزە هەمان ژمارە بن وەکو سەرجەمی ئەو ڕەنووسانەی لەو دوو ژمارەیەی بۆ وێنە هەیە. هیوادارم ڕوون بی لێکدانی دوو ژمارە دەتوانم زیاتر ڕوونی کەمەوە لە لاپەڕەی لاپەڕە 85 بە پرسیاری دوو دەست پێ دەکەم ئەو دوو ژمارەی لێک دەدەم وەکو ئەوەی وایە ئەو سفرانەم نەبی تەماشایان ناکەم تەنیا سێ جاران هەشت. سێ جاران هەشت 24 ئاسان 24 ئەوجە دەژمێرم چەند ڕەنووسم هەیە سێ دیسان لێرە دەژمێرم یەک دوو بەخۆم سفڕەکی دادەنێم هەتا ببیتە سێ ئەوها ئەنجامەکەی ئەوهای لێهات 24 بەش لە هەزار پرسیاری سێ چار جاران چار 16 دەژمێرم چەند ڕەنووسم هەیە لێرە دوو لێرەش یەک لە لای ڕاستی فاریزە ئەوە سێ لێرەش دووم هەیە یەکەچیش بە خۆم ڕەنووسەکی دادەنێم سفر ئەوجا فاریزەی دادەنێم 16 بەش لە هەزار. نۆی جارانی هەشتی دەکەم 72 هەفتەکەی لێرە دەنووسم نۆی جارانی یەک دەکەم نۆ کۆی دەکەمەوە لەگەڵ حەفت 16 حەفت و نۆ نۆ و حەفت 16 ئێستا دەژمێرم چەند ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە سێ لێرە هیچ نییە کەواتە تەنیا سێ دەژمێرم یەک دوو سێ زۆر باشە پێویستی نەکرد سفڕی زیاد کەم تەنیا فاریزە و سفڕەک 162 بەش لە هەزار شەش جاران شەش هەر وەکو ئەوەی وایە و سفرانە نەبینم 36 ئەوجە ئێستا دەچم تەمەشای سفرەکان دەکەم چەندە چەند ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە چوار دانە دەژمێرم چار دانەش لێرە یەک دوو سێ چوار ئەوجا فاریزەی دادەنێم ئەنجامی لێکدان ئەژمێر بکە هەمان شتە نۆ جاران حەفت 63 63 سێ خانەیە سفرەکی زیاد دەکەم فاریزەی دادەنێم دوو جاران دوو چوار دوو خانەم هەیە لە لای ڕاستی فاریزە تەنیا لێرەش دەبی ئەوها پێنج جاران شەش سی سفر سێ لێرە پێنج جاران یەک پێنج کۆی دەکەمەوە لەگەڵ سێ یەکسانە بە هەشت ئێستا دەژمێرم یەک ڕەنووس دوو ڕەنووس سێ ڕەنووس چوار ڕەنووس لێرە سێ لێرەش یەک دەکات چوار لێرە سێ ڕەنووس لێرەش یەک ڕەنووس دەبی کۆیان کەمەوە دەکات چوار ڕەنووس لێرەش دەبی چار ڕەنووسم هەبی ئەوجە فاریزەی دانێم دووم هەیە دووی دیش دادەنێم فاریزە ئەوجە ئێستا خوێندکاری ژیر ئەگەرە من ئەو سفڕەی ئێرەم لابرد هیچ کێشە نییە دەتوانم ئەوها بینووسم بەڵام ئەو دوانە هیچ هیچ ناتوانم لابەم دەتوانم ئەنجامەکەی ئەوها بنووسم هیچ هەڵە نییە دیسان لێرە هەشت جاران سێ 24 یەک خانە دوو خانە ئەوە سێ خانە سێ ڕەنووسم دەبی هەبی ئەوها کەواتە تۆزە تۆزە ئاسان دەبی لێکدانی ئەو ژمارانەی سفڕیان لەگەڵە بە مەرجەک سفڕەکان تەنیا سفڕ هەبی هیچ ڕەنووسەکی دی نەبی لێرە ئەگەر هەبوو ناچارم بنووسم بەڵام لێرە تەنیا هەفتەکەی دەنووسم لێرەش نۆ جاران شەش وەکو ئەوەی وایە ئەو سفرانە نەبینم نۆ جاران شەش 54 ئێستا سێ خانە لای ڕاستی فاریزە لێرە هیچ نییە هیچ فاریزە نییە کەواتە سێ خانەی دەژمێرم یەک دوو ئەوجە بە خۆم سفرەکی لێرە دادەنێم فاریزەی دادەنێم دوو جاران هەشت 16 دوو خانە لێرە دووش لێرە کۆیان دەکەمەوە چوار خانە شازدەش دوو خانەی هەیە دووی دیش دادەنێم سفر و فاریزەش دادەنێم لێرە تۆزەک تۆزەک هەڵەیە نووسینەکە باشتر وایە 24 لە سەرەوە بی چوارەکە لە خوارێ بی بەڵام گریمان ئەوهایە ئەمن چواری جارانی چاری دەکەم 16 دوای چاری جارانی دووی دەکەم دەکا هەشت یەکیش نۆ ئەوجا ئێستا دەژمێرم سێ ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە لێرەش سێ ڕەنووسی دەژمێرم دووم هەیە یەکیش بە خۆم دروست دەکەم نۆ جاران دوو هەژدە نۆ جاران یەک نۆ یەکیش دە لێرە دوو ڕەنووسم هەیە لێرەش دووم هەیە چوار دانە لە ئەنجامەکەی سێ دانە سێ دانەم هەیە یەکیش بە خۆم دادەنێم ئەوجە سفرەکی دادەنێم. هیوادارم ڕوون بی هەتا ئەگەر ئەمن پێویست نەکا هەموو پرسیارەکان شیکار کەم ئیدی ڕوون بی کو شیکار دەکرێ لێرە چار جاران لێرە ناچارم ئەو سفرەی بەکار بینم چونکە ژمارەکە ئەوهایە چاری دەبی جارانی هەمووی بکەم چار جاران حەفت 28 دووەکەش دەنووسم پاشان چاچی دەکەم چار جاران سفر هەر سفر لەگەڵ ئەو دووەی کۆی دەکەمەوە دەکات دوو چار جاران چار 16 شەشەکەی دەن یەکەکەش دەنووسم چار جاران پێنج 20 کۆی دەکەمەوە لەگەڵ ئەو یەکەی دەکات 21 ئێستا فاریزەی لە چێ دانێم لێرە دوو خانە لێرەش دوو خانە لە لای ڕاست ئەوە چوار خانە ئێستا دەژمێرم یەک خانە دوو خانە سێ خانە چوار خانە کەواتە فاریزەکە زۆر زۆر دیارە لە چێندەر دای دەنێم لێرە دای دەنێم دوو فاریزە 1628 بەش لە 10,000 پرسیاری 15 زۆر ئاسانە حەفت جاران هەشت 56 سێ ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە ئەوهای لێ دێ لێرە چونکە لێرە دوو ڕەنووسە لێرەش دووە ناچارم بچم لە لایەکی دیکە لێک بدەم چونکە ئاسان نییە 32 جاران حەڤدە وەکو ئەوەی وایە فاریزەم نەبی 32 جاران حەڤدە 32 جاران حەڤدە دوو جاران حەفت حەفت جاران دوو چاردە سێ جاران حەفت یان حەفت جاران سێ 21 کۆی دەکەمەوە لەگەڵ ئەو یەکەی یەکسانە بە 22 22 ئێستا دەچمە لای ئەو یەک جاران دوو بەڵام پێشی بچمە وێن دەردەبی سفرەکی زوو لێرە دانێم ئەوجا یەک جاران دوو یەکسانە بە دوو یەک جاران سێ یەکسانە بە سێ ئێستا کۆیان دەکەمەوە چوار کۆ سفر چوار دوو کۆ دوو چوار دوو کۆ سێ پێنج ئێستا دەچم تەمەشا دەکەم فاریزەکان لە چێ دانێم لێرە سێ دانە ڕەنووسم هەیە لێرەش هیچم نییە کەواتە تەنیا سێ دانە ڕەنووس لە لای ڕاستی فاریزە سێ دانەش ڕێ هەیتم سێ دانە سێ خانم خانەم هەیە کەواتە یەکسەر ئەوهای لێ دێ ژمارەکە بووە 544 بەش لە هەزار. پرسیاری حەڤدە زۆر ئاسانە تەنیا شەشی جارانی چاری دەکەم ئەو سفرانە تەمەشا ناکەم شەش جاران چار 24 دووەکەش دەنووسم شەش جاران یەک شەش کۆی دەکەمەوە لەگەڵ ئەو دووەی هەشت ئێستا دەژمێرم سێ خانە لە چەپ ڕاستی فاریزە لێرەش دوو سێ و دوو دەکا پێنج دەبی بژمێرم پێنج ئەوە یەک ئەوە دوو سێ چوار پێنج ئەوجا فاریزەی دانێم ئەوهای لێ دێ ئەوانەش ژمارەکە بووە ژمارەکی زۆر زۆر گچکە 100 هەزار 84 بەش لە 100 هەزار هەر زۆر گچکەیە چونکە ئەو دوو ژمارانە هەردووکیان زۆر گچکە بوون. بچمە لای پرسیاری هەژدە زۆر ئاسانە ئەو پرسیارە هەشت جاران نۆ دەکا 72 دووی دەنووسم لێرە با حەفتیش لێرە بی جارێ هەشت جاران هەشت یەکسانە بە 64 64ی ئەگەر کۆ کەمەوە لەگەڵ حەفت دەکا 71 71 ئێستا دەژمێرم چەند خانەم هەیە لێرە دوو لێرەش دوو دوو کۆ دوو یەکسانە بە چوار لێرە سێ دانەم هەیە یەکیش بە خۆم دروست دەکەم فاریزەی دادەنێم و سفڕیش دادەنێم ئەوهای لێ هات ئەوەش هەر زۆر زۆر ئاسانە تەنیا پێنج جاران پێنج 25. پێنج جاران نۆ 45 کۆی دەکەمەوە لەگەڵ دوو 47. ئێستا دەژمێرم دوو دانە دوو دانە چوار دانە سێ دانەم هەیە سفرەکیش دانێم فاریزەش دانێم. ئەوەش زۆر زۆر ئاسانە پێنج جاران نۆ 45 پێنجی دەنووسم چار با لێرە بی پێنج جاران سفر هەر سفر کۆی دەکەمەوە لەگەڵ ئەو چوارەی لێرەی دادەنێم پێنج جاران سێ 15. ئێستا ڕەنووسەکان دەژمێرم لە ڕاستی فاریزە لێرە دوو دانە لێرەش دوو دانە چوار دانە ڕەنووس چوار دانەشم هەیە پێویستی نەکرد هیچ بە خۆم زیاد کەم تەنیا فاریزەی دادەنێم ئەوەش هەر زۆر ئاسانە شەش جاران پێنج سی سفر لێرە سێ با لێرە بی شەش جاران سفر هەر سفر ئەو سێ لەگەڵ سفری کۆ دەکەمەوە دەکا سێ شەش جاران پێنج دیسان سی باوەی لێرە لابەم سی لێرە بنووس سی ئێستا دەچم دوو دانە دوو دانە چوار دانە لێرەش چار دانەم هەیە سفر و فاریزەی دادەنێم ئەگەر ویستیشم ئەو سفرەش لادەبەم هیچ گرنگ نییە کەواتە دەتوانم ئەوها بینووسم. کەواتە هەموو هەموو کات مەرج نییە لێرە ئەمن چوار ڕەنووسی ببینم هەندەک جار بە تایبەتی ئەو کاتانەی کە لێکدانە لەگەڵ پێنج سفر بەدەست دێ هەندەک جار پێنج جاران شەش سی سفر بەدەست دێ پێنج جاران چار 20 سفر بەدەست دێ ئەو سفرانە ڕەنگە لا ببرێن لە دوایی پێویستم پێیان نەبی. بەڵام ئەو سفرەی ئێرە ناوەندێ ئەوە زۆر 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 گرنگە. ئێستا بێمە لای گەورەترە لەو گچکەترە لە بەراوردکردنی دوو ژمارە لای ڕاست و لای چەپ. لێرە لای ڕاستم هەیە لێرەش لای چەپم هەیە دەبی لە مابەینیان ئەو هێمایانە دانێم گەورەترە لە بچووکترە لە یان یەکسانە بە. ئێستا دەینم هەشتی جارانی نۆی دەکەم دەکا 72 ئەوجە دەژمێرم چەند خانەم هەیە لە ڕاستی فاریزە سێ دانە ئەنجامەکەش تەنیا دوو ڕەنووسم هەیە بە خۆم سفرەکی دادەنێم ئێرەش با چاکەم هەشت جاران نۆ 72 دەژمێرم چەند یەک دوو سێ لێرەش تەنیا دووم هەیە سفرەکی دانێم ئەو دوو ژمارانە یەکسانن وەکو یەکە هەمان شتە. پرسیاری 23 سێ جاران پێنجی دەکەم سێ جاران پێنج دەکا 15 لێرە دەنووسم پێنج پازدەکەی دەنووسم دوای ئەو یەکەی چا دەکەم سێ جاران دوو شەش کۆی دەکەمەوە لەگەڵ ئەو یەکەی یەکسان دەبی بە حەفت تەواو ئێستا سێ دانە خانەم هەیە لە ڕاستی فاریزە لە ئەنجامەکەش تەنیا دوو ڕەنووسم هەیە ناچارم بە خۆم سفرەکی دانێم ئەوها لێ هات ئێستا ئێرە دوو جاران یەک هەر دوو دوو جاران سفر هەر سفر دوو جاران سێ شەش ئێستا دوو خانە لێرە دوو خانەش لێرە چوار دانە خانە تەنیا سێم هەیە یەکەکی بە خۆم زیاد دەکەم فاریزەکەش دادەنێم ئێستا ئەمن دەبی ئەو دوو ژمارەی بەراورد کەم سفر و فاریزە سفر و فاریزە وەکو یەکە لە لێرە ئەو سفرە لێرەش ئەو سفرە وەکو یەکە هەمیشە لە چەپەوە بەراورد دەکەم پاشان شەشم هەیە لێرە حەفتم هەیە تەواو یەکسەر دەزانم ئەو ژمارەیە گەورەترە چونکە حەفت لە شەشی گەورەترە ئەو هێمای دادەنێم ژمارەی ئەنجامی لێکدانی لای ڕاست گەورەترە لە ئەنجامی لێکدانی لای چەپ. وابزانم لێرە بێمە ڕابوەستم. هەتا وانەکە زۆر دوور و درێژ نەبی، ئەو پرسیارانەی ماینە ئەوانیش زۆر گرنگن لە وانەی داهاتوو دەتوانم شیکاریان بکەم. هەتا وانەی داهاتوو کە وانەیەکی نوێیە هەر بژی.